ئێرە سەنتەری گەنجانی هەڵەبجەیە. ماوەی 12 ساڵە و لە چەندین بواری جیاوازدا و گەنجان دەڵێن بووەتە ناوەندێک بۆ ئەو گەنجانەی کە بارەمەندن. هاوکاریانە بۆ ئەوەی پەرە بە توانەکانیان بدات. لە من ماوەی چەند ساڵەکە سەردانی سەنتەری چالاکی گەنجانەکەم. لێرە ڕۆژانە کە پێکاتووە لە چەند خولێک شێوەکاری و موزیک و درومانی و هەنێجار خولەکانی پۆلی دوانزە ئەوانەشی تێ من و خۆم بەشداری ساڵانە بەشداری خولەکانی شێوەکاریەکەم کە ڕۆژانە کاتەکانی خۆم لێرە بەسەر ئەبەم و سوودێک ئیسفادەیەکی زۆری هەیە بۆ من. بێگومان سەنتەری چالاکی گەنجانی هەڵەبجە بەردەوام ناوەندێک بۆ کۆکردنەوەی گەنجەکان و ئەو گەنجانەی کە بەهرەیەکیان تیایە تا بتوانن پەرەی پێبن. لە سەنتەرەکەدا کاری شێوەکاری و خوێندنی بنەما زانستیەکانی و قوتابخانەکانی شێوەکاری بە ئەکادیمی لەلایەن مامۆستایانەوە چەندین گەنجی بەهرەمەندی پێگەیاندووە. سۆلین و هاوڕەکانی توانی ویانە پۆترێتی خۆیان لە ڕێگەی سەنتەرەکەەوە دروست بکەنەوە. ساڵانە بەشداری ئەم خولانە دەکەم. توانیمە لێرە پەرە بە کارەکەم بم و ئەم ساڵ زۆر کاری هونەریمان کردووە و بیرەکەیەکی کێشمان ئەوە بووە کە مۆدێلی خۆمان دروستکەین لە گەستی هاوڕی ئازیزم بەسەرپەرشتی مامۆستای هونەر مامۆستا ئەمجار کە زۆر زۆر سوپاسی ئەکەین. کاری درومان و فێرکردنی میوزیک و زمان لە وەرزی هاوین و کردنەوەی خولەکانی پەرەپێدانی زانستی لە وەرزی خوێندندا بەشێکی دیکەیە لە کارەکانی سەنتەرەکە. واک بەڕێوەبەری سەنتەرەکە دەڵێت ئامانجمان پێگەیاندنی گەنجانە بەبێ جیاوازی ڕەگەزی. چالاکیەکانمان و شێوازی کارەکانمان لەگەڵ گەنجەکانە بگونچێت یان لەگەڵ بارودۆخی ژیانی گەنجەکانە بگونچێت. لە ڕاستی ئەمە لە ڕابردووە زۆر کە تەرکیزمان لەسەر قەیرانی دارایی بووە چۆن بتوانین کۆمەڵێک خول بکەینەوە کە هەم گەنجەکان ئاراستەکەن بۆ یشتێکی باشتر لەوەی کە یکەن لە دەرەوە و هەم ئاراستەشیان بکەین بۆ ئەوەی کە بتوانن هەلێکی کار بدۆستنەوە بخۆیان. بەڵام لەگەڵ ڤایرۆسی کۆرۆنایە سەرجەمی کارەکانمان بە شێوازێک گۆڕی کە بگونجێ لەگەڵ ڤایرۆسی کۆرۆنایە بگونجێ لەگەڵ خۆپارێزیە. لە ساڵی 2008ەوە لە هەڵەبجا سەنتەری گەنجانی هەڵەبجا کراوەتەوە سەر بەڕێکخراوی منداڵپارێزی کوردستانە. ساڵانە لە ساڵیادی دامەزاندنیدا کارەکانی فێرخوازەکانی دەخاتە ڕوو. لەم ساڵیشدا یەکەم هۆڵی سینەمایان لە هەڵەبجە و لە پاس 31 ساڵ لە کیمیابارانکردنی هەڵەبجا بۆ گەنجان کردەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.